تا ئێستا لە سنووری ئیداریی گەرمیان و لە نێوەندی بەڕێوەبەرەتی پۆلیسی هاتوچۆی ئیداریی گەرمیان بەشێکی تایبەت بە پێدانی تابلۆی ئۆتۆمبیل بوونی نییە. هاوڵاتیانی دەڤەری گەرمیان بۆ تەواوکردنی مامەڵەی تایبەت بە تابلۆی ئۆتۆمبیل دەبێت سەردانی پارێزگای سلێمانی بکەن. نوێنەرێکی کەلار لە ئەنجومەنی پارێزگای سلێمانی باسەوە دەکا کە هەوڵی زۆریان داوە بۆ کردنەوەی بەشی تایبەت بە پێدانی ئۆتۆمبیل لە دەڤەری گەرمیان. بۆ ئەمە بەستەش مانگ دەبێت داوای کۆبوونەوەی نێوان بەڕێوەبەرانی پۆلیسی هاتوچۆی ئیداریی گەرمیان و پارێزگای سلێمانیان کردووە، بەڵام تا ئێستا وان لە چاوەڕوانیدان و وەڵامیان دەست نەکەوتووە. لە ساڵانی ڕابردوو 2015 دووبارە دەشتێکماندا ئەنجومەنی پارێزگای سلێمانی بۆ مەبەستی ئەوەی کە لە سنووری ئیداریی گەرمیان و بەتایبەتیش لە بەڕێوەبەرەتی هاتوچۆی گەرمیاندا بەشی کردنەوەی تابلۆی ئۆتۆمبیل و تازەکردنەوەی مۆڵەتی ئۆتۆمبیل و هاوکاریکردنی زیاتری بەشی ئەندازە بۆ هێنانی ڕێنماییەکان هاتوچۆ لە سنووری ئیداریی گەرمیاندا لە ڕابردوو یادداشتێکمان ئاراستەی ئەنجومەنی پارێزگای سلێمانی کردووە بۆ ئەوەی هەردوو هاتوچۆی سلێمانی و هاتوچۆی گەرمیان بانکەین بۆ ئەوەی ئەو بەشانەش لێوە بکرێت و ئەگەر دەسەڵاتەکان لای ئەوانە بوو ئەوە ئێمە بە سەرپەرشتی ئەنجومەن یادداشتەکە ئاراستەی وەزارەتی ناوخۆکەین. بەرپرسی ڕاگەیاندنی بەڕێوەبەرەتی پۆلیسی هاتوچۆی ئیداریی گەرمیان باسەوە دەکا کردنەوەی بەشی پێدانی تابلۆی ئۆتۆمبیل لە ئیدارە سەربەخۆکان یاسایشی پەرلەمانی پێویستە. باسەوەش دەکا کردنەوەی ئەو بەشە لە بەرژەوەندی هاوڵاتیان و بەڕێوەبەرەتیەکانی پۆلیسی هاتوچۆدایە. تاکو ئێستا کەمە قسەکەم ئێمە لە چوارچۆی عێراقین، واتە بە پێی و یاسای هاتوچۆی لە هەموو عێراقیش پێدانی تابلۆ تەنها لە پارێزگا دەبێت. بەڵام ئەم بەڕێزانەکەم پێشنیاریان کردو، ئێمەش چەندین جارم پێشنیارەمان کردووە ئەگەر ئەمە بە یاسایەکی تایبەت لە پەرلەمان و دەربکرێن دەسەڵاتە شۆڕ بکرێتە خوارەوە، بەڵێ ئێمە دەتوانین یان بە ڕێگەیەکی تر ئەویش دەتوانن بە تەنسیبکردنی با بڵێن بە هێنانی دوو ئەفسەری هاتوچۆ بۆ ئێرە ئەو کارانە کە لە سلێمانی هەیە یا لە هەولێرە یا لە دۆکەیە ڕایی بکرێ، ئەو کاتش بە هەمان شێوەتوانرە لێرە تابلۆکە بدرێ. ئەمە گرنگی زۆرە لە دوو لایەنەوە. لایەنێکیانە بێتە هۆی ئەوی کە برایانی ئەفسەر لە هاتوچۆی سلێمانی یان لە هاتوچۆکانی تر هیلاکیان کەمتر دەبێتەوە و لۆدیان لەسەر نامێنە. بە دیوێکی تراکە ئەمانە قازانجی خەڵکە، ئەویش لۆدی سەر ئەم شارڕێگەی گەرمیان بۆ سلێمانی کە بە ڕێگەی مەرگ ناوبراوە، ئەم قەرەباڵغی لەسەر ئەم ڕێگە کەم دەبێت. خەمساردی حکوومەتی هەرێمی کوردستان لە کردنەوەی بەشی پێدانی تابلۆی ئۆتۆمبیل لە سنووری ئیداریی گەرمیان لە کاتێکدایە ساڵانێکە بەهۆی یەکسایدی ڕێگای کەلار سلێمانی ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان لەو ڕێگەیە دەبنە قوربانی. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.